مێژووی ڕۆژی جیهانیی کرێکاران لە چوارچێوەی ناڕەزایەتییەکانەوە سەرچاوەی گرتووە. ئێستاش کرێکاران لەبەر خراپی دۆخی ژیانیان نیگەرانیان هەیە. ئەوان دەڵێن مووچەکانیان هێندە کەمە بەشی ژیانیان ناکات. لەگەڵ ئەوەی ئەمڕۆ بە جەژنی کرێکارانیش ناسێنراوە، بەڵام ئەوان هەر لە ئیش بوون. وەڵاهی مووچەکەمان باش نییە بەخوا مووچەکەمان بەش ناکات ئێمە جاران ئەو کۆمپانیا پێشوە 450 ئەداینێ ئێتە مووچەکەمان وای لێ هاتووە باوەڕم پێ بکە هەتا بەشی پانزە ڕۆژ ناکا کاکە من دوو تەلەبەم هەیە بەخوا تەلەبەی تەلەبەی دوانزەی ئامادەیم هەیە مانگی بەلانی کەمەوە 150 هەزار بەشی ناکا. سەندیکای کرێکارانی کوردستان لقی هەڵەبجە دەڵێن، لەمساڵدا کرێکارێک لە کاتی کارکردندا گیانی لەدەستداوە، کەمترین ڕێگاکانی پاراستنی کرێکاران لە شوێنی کاردا گیراونەتەبەر، کەمکردنەوە و بڕینی مووچەش لە سنووری لقەکەیاندا هەیە، ژمارەیەک سکاڵاشیان لە کرێکاران وەرگرتووە. بۆ ئەمڕۆ تەقریبەن چەند کرێکارێک لە کۆمپانیای کارێکس یاداشتێکیان تەقدیمم کردووە، ڕاستیەکەی بۆی لەبەردەم کامێرە دەرنەکەون نەک لە ڕووی ئەوەی لە ڕووی ئیداری و ئیجراتیان لەگەڵا بکەن بە تایبەتی خاوەن کارەکان یانی ئەوان زیاتر ئیشیان و مەسڵەحەتی خۆیان یانی کرێکار تا حەدێکی زۆر لە ڕووی دابینکردنی بژێوی ژیانی خۆی غەدری لێکرا. بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و خراپی دۆخی ئابووری کاریگەری لەسەر ژنانی خاوەنکاریش هەبووە، ئەوان دەڵێن تا ئێستا بازاڕێک نییە بۆ ئەو ژنانەی کە بەهرەمەندن و بەرهەمە دەستییەکانیان تێیدا بفرۆشن. داواکاری ئێمە ئەوە بوو بازاڕێکی باشمان هەبێ بۆ خانمان بۆی کاڵاکانیان سەرف کەن ئەو ئەرکەی کە ئەیکێشن بەرهەمێکیان هەبێت. ڤایرۆسی کۆرۆناش لە کارخستنی ژنانی ئێمە زۆر زۆر کاریگەری هەبوو. لە کاتی کارکردندا ژنانی کرێکار ڕووبەڕووی چەندین گرفت بوونەتەوە کە بەشێکیان ئامادە نین لەبەردەم چاوی کامێرادا قسەکانیان بکەن، ئەندامێکی سەندیکای کرێکاران کە ژنە دەڵێ، ئەوان شوێنەکان بەسەر دەکەنەوە و پێویستە ژنان سکاڵا لە لقەکەمان تۆمار بکەن. کێشە هەیە زۆر و کەم لێرە و لەوێ بە شێوەیەکی ئامار ئەم شتانە نەگەشتۆتە دەستمان چونکە هەڵبەتە لەوە چێ ئەبێ کرێکارەکانیش خۆیان ڕوو بنێن لە سەندیکاکان لەبەر ئەوەی ئێمەش بتوانین حەقی ئەو کرێکارانە بەین. لەم ڕۆژەدا بەشێک لە ڕێکخراوە خێرخوازییەکان سەبەتەی خۆراکیان بەسەر کرێکاراندا دابەشکرد، ئەوان دەڵێن دۆخی ژیانی کرێکاران زۆر سەختە. وەڵای دیارە دۆخی ژیانیان باش نییە بەڕاستی ئەوەی ئەوەی یعنی زۆر محتاج نەبی ئەو ئیشەی ناکات ئەوان هەمویان زۆریشیان یعنی خاوەن خێزانی زۆر و نەخۆش و ئەوانە لە کرێچی و یعنی ئەو توێژە معاشەکەشیان هەندە نییە بەڕاستی بتوانێت ژیانیان تامین بکات. لە سنووری پارێزگای هەڵەبجە تا ئێستا ئامارێکی ڕەسمی ژمارەی کرێکاران نییە، بەهۆی ئەوەی کە بەشێکی زۆر لە کرێکاران نابنە ئەندامی سەندیکاکان، ئێستا سەندیکای کرێکارانی کوردستان لقی هەڵەبجە خاوەنی 700 ئەندامە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.